گرنگترین کۆبوونەوە ئەو کۆبنەوەی کە ئەنجام دراوە لە نێوان سەرۆکی بەشێکی زۆری فراکسیۆن نشێعییەکان و وەفدی هەرێمی کوردستان. تێکتێگەیشتنێکی زۆر هەیە لەسەر مەبدەئی ئەساسیەکان ڕێککەوتون. مەبەستم نەسە بەدیلەکەیە، چونکە خۆمان نەزانین دەقێک هەیە کە هی حکوومەتە هەردوو حکوومەت ڕێککەوتون. دیار بولایە شیعەکان لە ماوەی ڕابردوو ڕازی نەبوون، کۆمەڵێ دەقی جیاوازیان هێنا. ئەم دەقە تازەی کە دوێنێ درایە، ئێمەش وەکو سەرۆکی فراکسیۆنەکان و لیژنەی دارایی ئێمە بڕیارماندا کە ئەو دەقە لە نێوان لایەنی شیعە کە خۆی پێشکەشی کردووە لەگەڵ حکوومەتی هەرێم یا ئەو وەفدەی بەغا یەکلایی بکرێتەوە، چونکە ئەمە قەزەیەکی سیاسی نیە، وەندەی قەزەیەکی فەنی و ئایا توانای جێبەجێکردن هەیە یان ئەمانە قابیلی جێبەجێکردن لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە. ئەوەی لەلایەنە شیعەکانیش بیستوومە لە سەرۆکی فراکسیۆنە دیارەکانیان کە وان رازین بەو نەسە، ئەم تەعدیلەی کە بە ڕەزامەندی هەردوو لاکراوە. بەڵام ئەگەر ئەم تەعدیلە نەسەکە تەواو بێ، خۆتان زانە بێنجا بێتەوە ناو لیژنەی دارایی، دەبێت لەوێش باس بکرێ لیژنەی دارایی بە زۆرینە دەنگی لەسەر بدرا، ئەنجا وەکو دەقی بەدیل ئەخرێتە ناو موازنە و ئەو کات جەلسەی پەرلەمانی بۆ کرێ. ئەوان خۆیان ڕێکەوتبن لەسەری تێپەڕانی لە ناو لیژنەی دارایی ئاسانە، ئەمێنێتەوە دەنگدانی ناو ئەنجومەنی نوێنەران. سەرۆکی پەرلەمان کە نوێنەرایەتی زۆربەی فراکسیۆنە گەورە سنەکە بە ئاشکراوتی وتی ئێمە لەگەڵ دەقەکەی حکوومەتی بە دەستکاری مەسەلەی قەرزەکانەوە، وا پێ پێم وایە ئەو دەقەیە چاکراوە لە توافقی هەردوولا.